خاڵی یەکەم هەر یەکێک لە ئێمە خۆمان بناسین و ئەو کەسەی دەیکەینە هاوسەری ژیانمان بیناسین و هەڵسەنگاندنی بۆ بکەین. کە زۆر جار کێشەکە لەوە دروست ئەبێت کوڕەکە خۆشی 100% ئەزانێت تەبیعەتی ئەم کچە بە خوشکەکانی و بە دایک و باوکی ناگونجێ، کەواتە تۆ لە ئێستەوە سەرچاوەی کێشەت ناوەتەوە تەبیعەتی ئوسلوبی ئەخلاقیاتی هەڵسوکەوتی تەعامولی، کەواتە خاڵی یەکەم خۆمان بناسین بۆی بتوانین ئەم خۆ. خاڵی دووەم ئەو کەسەی کە دەیکەینە هاوسەری ژیانمان یان ئەو کەسەی دەیکەین بە بووکی ماڵمان یان ئەو کەسەی کە دەیکەین بە براژنمان دوور و نزیک کەم تا زۆر ڕۆڵمان هەبێت ئەگەر توانین باش و چاک و مەزبووتە کارئاسانی بکەین ئەمە دووەم. خاڵی سێیەم کەم تا زۆر ئێمە هەوڵ بدەین بە جوانی و مەزبووتی خوشک و برا و خانەوادە و ئەو سنوورانی کە ئێمە هەمانە خانەوادەکانمان کە هەمانە کەم تا زۆر سنوور یەکتری نەبەزێنین کە بەداخەوە لەناو خێزان و خانەوادەکاندا ئەم سنوور بەزاندنمان زۆر زۆرە یانی بۆ نمونە مەسەلەن بەداخەوە بە ناوی برا گەورایەتی تۆ تەداخولی هەموو کوڕەکان بکەیت بە ناوی خوشکە گەوراتی تەداخولی هەموو بکەیت تەنانەت با من وەکو باوکیش بڵێم بە ناوی باوک و دایکایەتیش من تا سنوورێک بۆ نمونە مەسەلەن دەتوانم تەداخول بکەم یانی گەورەترین کێشەمان بۆ معلوماتی جەنابت ئێمە دەمانەوێت ئەو اختصاصی کە خۆمان حەزمان لێ بۆ کچ و کوڕەکانمان هەڵیبژێرین. من دکتۆرم ئەمەوێ ئیلا مناڵەکانم بێ بە دکتۆر. من مامۆستای ئاینیم دەمەوێ ئیلا مناڵەکانم بۆ نە سدکی مامۆستای ئاینی بگرێ. من ڕاگەیاندنکارم کەواتە بۆ خۆی ئەمەش خراپە. بۆیە سنووری منداڵەکان سنوورێکی تایبەتمەندیان بۆ دابنین بەڵام لەگەڵیا ڕوونکردنەوە هەبێت لەگەڵیا تەوزیح هەبێ. خاڵی چوارەم کە گەورەترین کێشەیە توانم بڵێم تۆش هەستت پێ کردووە و زۆرترین کات توێژەری دەروونی و کۆمەڵایەتی و دکتۆرە دەروونیەکان هەستیان پێ کردووە ئەویش نەبوونی وتووێژە. بە گارەگار هەولێری دەڵێت، بە گارەگار و بە بۆڵەبۆڵ و بە دەنگ بەرزکردنەوە و بە هەڕەشە و بە سێبەر دەتئەنێم هیچ چارەسەر ناکرێ. گفتوگۆ، دانیشتن، حیوار، ڕاگۆڕینەوە، ئەوەی کە لە دینا هەیە، ئەوەی کە لە دینا هەیە تەنانەت لە هەندێ جارا ئەڵێ لەکم دینکم وەلیە دین. کاکە من لەگەڵ ئاوەڵزاوایەکما دوو حیزبین، دوو لایەنین. دوو مەزهەبین، دوو بیرکردنەوەمان هەیە، بەڵام خوشکەکانمان خێزانە، هەردووکمان زاوای ماڵێکین، هەردووکمان دوو ماڵێک بە پیاومانیان زانیوە، هەردووکمان جارجار لەسەر سفرەیەک کۆبینەوە، هەردووکمان کوردین، هەردووکمان خەڵکی سلێمانین بۆ نموونە، هەردووکمان ڕەگەزمان پیاوە، هەردووکمان خەریکی کار و کاسب و مەعیشەت و ژیان هەستی چەند خاڵی هاوبەشمان هەیە بۆیە ئەو خاڵێکی گرنگ و مویمە بۆ وەڵامەکەی جەنابت کە ئەگەر خاڵی هاوبەش بدۆزینەوە لە بەینی کچەکان و کوڕەکان و بووکەکان یانی مەسەلەن دایکم خوای گەورە لێی تێک نەدا چوار بووکی هەیە بەڵام ئەم بووکانە هیچی وەکو یەک نییە یەکێک دکتۆر یەکێک موهەندیسە یەکێک مامۆستایە یەکێک ئەندازیاری فڵانە، یەکێک فڵان فیسارە، یەکێک هەولێرییە، یەکێکمان سلێمانییە، یەکێک بۆ نموسەنن خەڵکی بۆ نموسەن لەوەچێ ڕانیە و قەڵادزێ بێت. کەواتە لە ئەخیرا ئەمانە جیاوازە، تەبیعەتی جیاوازە، ئسلوبی جیاوازە، بیرکردنەوەی جیاوازە، بڕیاری جیاوازە، شێوازی قسەکانمان جیاوازە. یەکێک لە ئەزیزەکان بووکە جوانەکانمان، ئەزیزەکانمان بە ئەنگۆ قسە ئەکا. ئەنگۆ. بە مار قسە دەکات. یەکێکی ترمان بە سەن سلێمانی بە ساقە لەواچە قسە بکات. یەکێکی ترمان بە سەن بکوڕانێ قسە دەکات. ئەها کەواتە تەبیعەتەکانمان، ئوسلوبەکانمان، شێوازی نانەکانمان، شێوازی فڵان. کەواتە ئەمە بێت چی بکات؟ خاڵی هاوبەش بدۆزێتەوە و خاڵی دڵسۆزی بدۆزێتەوە و سنووری خۆی بزانێت و دڵسۆزی و باشی و چاکیەکانی کوڕەکانی بوێ. بەم جۆرە من دڵنیام ئەو شەڕ و ئاژاوە و بێتاقەتی و ناڕەحەتیە کەمتر دروست دەبن.